سڵاوتان لێبێ ئێوارتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم، خۆشحاڵم لە پڕۆگرامێکی تایبەت لە ڕۆژێکی تایبەت دێمە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست. هیوادارم هەموو باش بن. مانگی ڕەمەزانی پیرۆز بە خێر و سەلامەت تێپەڕی و بەو هیوایەی پەرستش و عیبادەتی هەموو لایەک قبوڵ بووبێ. جەژنتان پیرۆز بێ و هەمیشە لە خۆشی و جەژنا بن. هیوادارین هەموو بینەرە بەڕێزەکانمان، بیسەرە خۆشەویستەکان لە ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی هەمیشە لە خۆشی و جەژنا بن. ئەم پڕۆگرامە تایبەتە بە جەژن و تایبەت بە ئێوەی خۆشەویست، لەگەڵتانین بە پڕۆگرامێکی تایبەت لەگەڵ چەند میوانێکی ئەزیز و تایبەت کە دڵنیام جەژنەکەتان خۆشتر دەکات. هیوادارم کە بتوانین لەم پڕۆگرامە کاتێکی خۆش جەژنانە لەگەڵ ئێوە بەسەر بەرین. هەریەک لە میوانە بەڕێزەکانم کاک ڕەفعەت گەرمیانی، نازم پێنجوێنی، دوو هونەرمەندی میللی خۆشەویست کە دڵنیام بەشێکی زۆرتان دەیانناسن، گوێگری بەرهەمەکانیانن و لە کەناڵە تایبەتەکانی خۆیان کە بەرهەمەکانیان بڵاو دەکەنەوە. ئەمڕۆ لە ستۆدیۆی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی لەگەڵمانن، هەروەها لەگەڵ هاوکاری بەڕێزیان کە میوزیکژەن هونەر سالار ئەویش لەگەڵمان ئامادەیە، سوپاسی ئەکەین کە وەکو پێشکەشکردنی بەرهەمەکان یارمەتیدەر دەبێ و بەخێرهاتنتان ئەکەم. بەخێر بێن، زۆر خۆشحاڵ بووم، جەژنتان پیرۆز بێت. جەژنی پیرۆز بێ و هیوای تەمەن درێژی بۆ جەنابتان و بۆ تەواوی گوێگران و بیسەران و ڕادیۆکەتان. زۆر زۆر سوپاس. ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی هەمیشە لە خزمەت خەڵکی و بینەرەکانیدایە و هیوادارین کە بتوانین لە خزمەت ئێوەشدا بین. کاک ڕەفعەت و کاک نازم دوو هونەرمەندی میللی دەنگخۆش، زۆرینەی کاتەکانیش هەر پێکەوە دەتانبینین، بەرهەمی زۆرتان هەیە پێکەوە. خۆشحاڵ بووم ئەمڕۆش لێرە میوان بن لەگەڵماندا. ئێمەش خۆشحاڵین زیاتر. زۆر سوپاس. کاک نازم جەژن بۆ ئێوە دەستپێکیەکانی جەژن بە گشتی چیە و چ شتێکتان بیرەخاتەوە عادەتەن کە جەژن دێت چ شتێک هەیە زیاتر لاتان دووبارە بەڵێ کاک دیاری پێشەکی جەژنی ڕەمەزانی پیرۆز پیرۆز ئەکەم لە سەر سەرانسەری ئێراق پیرۆز یەکەم لە جەنابت و هەروەها لە پشتی کامێرە و لە ستافی ئەم شاشە جوانە. زۆر سوپاس. تابەن جەژن چیمان بیرەخاتەوە؟ ئەوەمان بیرەخاتەوە کە مناڵەکانمان بەیانی هەڵەسن ئەڕۆن عەلاگە یەگرن بە دەستیانە ئەومان بیرەخاتەوە ئێمەش بەیانی زوو هەڵەساین بە پەلە پەل نانەکەمان ئەخوارد و یەڵا بۆ کۆڵان بۆ جکلێت کۆکردنەوە یانی خۆشە ئەو کاتانەمان بیرەخاتەوە. ڕاستە یادگاریەکانی مناڵیت لە پێش هەموویەوە بە بیر دێتەوە. بەڵێ ئەرە وەڵا من ئەوانەمان بیرەخاتەوە. کاک ڕەفعەت جەنابتان ئێوە زیاتر لە جەژنانا چ شتێک هەیە لە یادگاریەکانتان ئاوا لەگەڵتانا گەورە بووبێ؟ وەڵایی کاک دیاری خۆی جاران جەژن خۆش بوو بەڕاستی بەڵام ئێستا تۆسکێ گۆڕانکاری بەسەر شتەکانا هاتووە و تر هیوادارم ئەم جەژنە خۆشی بێ. وەک وەی پێش بەرنامە بە بەڵێ خۆی پێمان بڵێ ئێستا گۆڕانکاریەکان چین؟ ئەڵێ مێژوو دایناوە جەژن بۆ شادی یەک یەک ماچ کردن گەردن ئازادی هیوادارم ڕق و کینە نەمێنێ ئیتر ئەم جەژنە هەمی بە خۆشی بێ چی حزبەکان چی هاوڵاتیان چی خێزانی هیوای دڵخۆشی بۆ هەموو لایەک ان شاء اللە. جەژن هەمیشە ئەو بۆنەیە کە بۆ گەردن ئازایی بە تایبەت جەژنی ڕەمەزانیش کە لە دوای ئەوەی کە مانگێک تێدەپەڕێی لە پەرستش و لە عیبادەت بە جۆرێکی ترە. با سەبارەت بە هونەرەکەی ئێوە پرسیار بکەم جەژن بۆ ئێوە چ گۆڕانکاریەک دروست دەکات ئەگەر وەکو کار و پیشەش تایبەتتر لە ئێستا دەزانین بەشێکی زۆر لە هونەرمەندان وەکو پیشەیەک کاری هونەرێکەشیان دەکەن. جەژن کاریگەری دەبێت لەسەر ئەوەی کارەکە زیاتر بێت، ئیش باشتر بێ یاخود پێچەوانەکەی؟ وەڵاهی خۆی هونەر تا هونەرمەندیش جیاوازی هەیە، هەیە ڕێزم هەیە بۆ مادیە، بەڵام بەخوا من و کاک نازم زیاتر بۆ دڵخۆشکردنی خەڵکە هونەرەکەمان بۆ شتە بەکاردێنین ئەوە لەوە دڵنیابە ئێمە زیاتر بۆ دڵخۆشکردنی خەڵکە و دوای کۆمە وەکو ڕێزم بۆ هونەرمەندەکانی ترەیە هەیە بۆ مادیەکە بەس ئێمە بۆ دڵخۆشکردنی خەڵکەکەی. ڕاستە سەرکەوتوو بن. لەگەڵ کاک نازم لە کەیەوە یان چۆن ئەو کۆبوونەوەیە دروست بوو کە ئاوا زۆرینەی کاتەکان پێکەوە گۆرانی بڵێن؟ وەڵاهی من و کاک نازم لە زووە ڕەفیقین بەس تر سەوتی من و کاک نازم زیاتر فۆلکلۆریە لە زۆربەی شتەکانا بۆ نمونە فیستیڤاڵەکان شتەکان پێکەوەین. بەڵێ یانی تر هەروا تەبیعی بە بۆنی برادەرایەتیەکە وردە وردە گۆرانیەکەش بوو بە برادەرایەتی. بەینایەتیمان زۆر خۆشە. دەی لە خوا بەزیاد. ئەی ڕێزی برایەک من ڕێزی برا گەورەی لێ ئەگرم. ئیشەڵا هەر لە نزیک یەک بمێننەوە. بیرتانە یەکەم جار گۆرانیتان وتبێ بەیەکەوە یەکەم گۆرانی چی بوو؟ یەکەم گۆرانی. وەڵاهی چەپڵە و گۆرانیەکی چەپڵە و لە هەڵەبجەی شەهید. ئەوەی ها ڤیستیڤاڵەکەی. ڕاست ئەکەی مامۆستا ڕاست ئەکەی. ئەتوان دەستە کەمێکی هەرا ئاسایی بە چەپڵە یانی. ئەو گۆرانیە بوو بەڕاستی. ئاساییە هەر گۆرانیەکی دیکە بێ کە خۆتان زیاتر پێکەوە حەز دەکەن بڵێن خۆشحاڵ ئەبین. بەڵێ فەرموو ئاساییە لەگەڵ چەپڵە بڕۆین بێت بە چەپڵە بێت ئێوە چۆنتان پێ باشە با وا بێ. بڕۆم. باش بڕۆ مامۆستا. کورە دەی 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 وا هەواڵە زەردەی ئۆ گوڵە فەرشەکەم ئۆ هەواڵە زەردەی ئۆ گوڵە فەرشەکەم تۆ دڵێ نایەشێ هەرچی کەسەکەم تۆ دڵێ نایەشێ قەوم و کەسەکەم. دەی ناڵە ناڵە دێ ناڵە ناڵە دێ لە هەر دید و جەول تۆمەز مەجنون بوو ئەگەڕا بۆ لای تۆمەز مەجنون بوو ئەگەڕا بۆ لای. هەورەکەی ڕەحمەت بارانی نییە هەورەکەی ڕەحمەت بارانی نییە یارم مایلەکەی جارانی نییە یارم مایلەکەی جارانی نییە. ئەوە بەهارە گوڵ گەشایەوە ئەوە بەهارە گوڵ گەشایەوە باسی من و تۆ هەر نەبڕایەوە باسی من و تۆ هەر نەبڕایەوە. کورە قەزاو لە گیانم دای دای وای وای گیان گیان یارە باشەکەم قەزاو لە گیانم یارە باشەکەم شەرت بێ ئەم جەژنەوە بەبێ تۆ نەکەم شەرت بێ ئەم جەژنەوە بەبێ تۆ نەکەم. بە قوربانێ بەم نەکوڵ نەدرێم بە قوربانێ بەم نەکوڵ نەدرێم سینەمە و بەردە تۆ لێیەکەینێم سینەمە و بەردە تۆ لێیەکەینێم. ئەوش پێشکەش. دەستان خۆش بێت سەرکەوتوو بن. هیچ کات بووە لە دۆست و برادەران لە خزمان لەبەرەوەی خۆشانەر هاوڕێن ڕووداوێ شتێک ڕووی یابێت کە بینیبێتیانن بەیەکەوە گۆرانی ئەڵێن هیچ یان کەسێک کە حەزی کردبێ لەگەڵ ئێوەش بە هەمان شێوە هەر بە برادەرایەتی بێ لەگەڵتان گۆرانی بڵێ هیچ ڕووداوێ شتێکی وا نەبووە؟ وەڵای بە تەئکید خەڵ هەموو کەس حەزەکا. لە گۆرانی هەموو کەس حەزەکا بەشدار بێ. وەکو ڕێکخستنی گۆرانی وتنەکانتان کاتێک چنە فستیڤاڵێک دەچنە شوێنێک چۆن خۆتان ڕێکەخەن چۆنا بەرهەمەکانتان ئاماداکەن بۆی واشی لێ بێت کە هەر وەکو وتمان هەموو کەسیش خۆی نەکا بە گۆرانیەکانە وەر کەس لەگەڵتانە زۆر بەتایبەت کۆبوونەوە برادەرایەتی و خێزانیەکانتان ئەڵێم. کاک دیاری گۆرانی هونەرمەندی میللی 95% 96 ئەگەر ئەگەر چوار ئەگەر سێ گۆرانی خۆی هەبێ ئیتر هەمووی فۆلکلۆرە. بەڵێ. هونەرمەندی میللی. یانی هەمووی زانێ. ئا بۆ نموونە نا بۆ ئێستا بۆ منە من ئەمەوێ گۆرانیەک بڵێم و گۆرانەکە وتراوەتەوە. تێگەم. بەڵام گۆڕانکاریەکی تیا ئەکەم. بەڵێ. گۆڕانکاریەکی تیا ئەکەم و ئەیڵێمەوە. ئێستا گۆرانی گۆرانی گۆرانیم وتووە هی مامۆستا حسین شاروخە. بەڵێ. دە ئەو گۆرانیە هەر مامۆستاش خۆی ئەزانێت live ئەکەمەوە داوای گۆرانیم لێ ئەکەن. ئیتر ئەو گۆرانیە بوو بە مڵکی من دڵم تەنگە. یانی خۆی بە سێ چوار و تراوە من کردومە بە گەڕیان تر بە گشتی فیسیڤاڵ و حەفلە و ئەوانە گۆرانی با بڵێن مادام شادە خۆ ئامادەکردنی بۆ ناکەیت ئی شادە ئەیڵێیت ئەجا ئیمڕۆش گۆرانی هەمووی بووە بە ڕیمێکس ڕاستە یعنی ئەگەر ئەگەر گۆرانیش و لە خەیاڵانە بێ عەزفەکە کە ڕیمێکسەکەی لیا تۆ کەلیمەکە ئەڵێی بەس من ئەوەم پێ باش نییە. ئەوە باش ویستم پرسیاری ئەوە بکەم یانی ئەوە وەکو هونەرمەندێک کە خۆی وەکو توانای خۆی ئیسراحەتە ئیسراحەتە بۆ هونەرمەند ئیسراحەتە بۆ هونەرمەند بەڵام خۆش نییە یانی ئەم سەوتە هەر بۆ منە گۆرانیەکە تۆزێک ناسکەکەن و تۆزێ سورعەتیەکەن ئیتر ڕیمێک ئەبێ بە ڕیمێکس تەمان ئەو لێدات تۆ بەس هونەرمەندەکە بەس کەلیمەکە. من خزمم هەیە گۆرانی وتوە چەپڵە گیانتە ڕیمەکس پێی ناخۆشە. پێی ناخۆشە هۆکارەکە چیە سەکا لە توانای ئەو کەم بۆتەوە لە گۆرانیەکەی ئەو کەم بۆتەوە سەوتەکە تێکداوە. بەڵام ئەم عاسفانە ڕێزم بۆ کاک هونەر کۆمەڵێ عاسفەیە بەس لەبەر ئەوەی پارە پەیاکەن بەیانی گۆرانیەکی کاک نازم چەپڵەیە ئەچن تێکیەدەن گۆرانیەکەی بەس لەبەر مەسڵەحەتی خۆیان. کاک ڕەفعەت زۆر جار ئەوە بە زیرەکی عاسفەکەش دانرێ یانی کە خۆی بە دڵیشیان نا بەڵێ بەڵێ من ئەو بە زیرەکی خۆشی حسابی ئەکا. کاک یانی مەبەستم ئەوە نەبوو بڵێم بەس کە ئەو ڕیمێکسەیە ئیتر تۆ چۆن ڵێی تاقەتی گۆرانیو نامێنێ بەس بەردەوام بەردەوام خۆو بیڵێی شتێکی ترە. بەڵێ کاک نازم زیاتر حەزەکەی چۆن گۆرانیەکان بڵێی مادەم وایە ئەو تایبەتمەندیەی کە تۆ بۆی زیا ئەکەی چیە فەرقی چیە لەگەڵ هونەرمەندێکی کە کە بۆی زیا بکات؟ بۆ نمونە من من گۆرانیەک ئەڵێم حەزەکەم گۆرانیەک بڵێم زۆر نەبیسراو بێت فۆلکلۆر بێت زۆر نەبیسراو بێت حەزەکەم نەک فیستیڤاڵ و بۆم نە حەفلە حەزەکەم با بڵێن زیاتر من کۆنسێرت کەم بەڵام ئیتر ئەویش ئەکەوێتەوە سەر مادی من هونەرمەند هیچ کەسێ پشگیری ناکا ئێستا من بەدەر لە کاری هونەری با بڵێن. مەعمەلی دارتاشیم هەیە. کاری دیکە ئەکەن خۆشتان ساغ بێ. یانی ئەگەر ئەوە نەبێ بەتەمای بەتەمای هونەر بم ئەمرم لە برسا. بەداخەوە یەکێک لە کێشە گەورەکانی هونەرمەندی وڵاتی ئێمە ئەوەیە بێ کارێکی کە بکا زۆر دوورترە لە هونەرەکەیەوە. کاریگەریشی ئەبێت یان نەتوانیوە؟ بەڵێ کاریگەریشی ئەبێت بۆ با بڵێین بۆ وتن و بۆ ئەدا و بۆ تاقەت و بۆ وزە کاریگەری هەیە. تۆ ئەگەر لە ماڵەوە ئیسراحەت بیت خۆ دەتوانی گۆرانی دروست کەی توانی شیعر دابنی بەس کە مێشک و لای ئیشەکە بوو جەستە و لای ئیشەکە بوو توانای گۆرانی و نامێنێ. زۆر ڕاستە لای کاک ڕەفعەتیش وەزان بە هەمان شێوە ئێوەش هەر کارێکی جیاواز ئەکەن لە کاری هونەرەکە بە هیچ جۆرێ نەتوان نەکراوە یانی هونەرەکە ببێتە سەرچاوەیەک بۆ بژێویتان یاخود سپۆنسەرێکی باشتان هەبێ کە وەڵا ئێمە زیاتر هەوڵ وەک پێم وتی هەوڵمان دڵخۆشکردنی خەڵکە. بۆ دڵخۆش ئیشەڵا خۆشتان دڵتان خۆش ئەبێ. پێمان خۆشە گوێمان لە بەرهەمێکی دیکە بێت ئەمجارە لەگەڵ میوزیکا و لەگەڵ کاک هونەر و فەرموون. خۆشە هەورامان بە گوڵە ڕەنگینەیە خۆشە هەورامان باوانم بە گوڵە ڕەنگینەیە تەماشاکردن باوانم فرە شیرینەیە تەماشاکردن باوانم فرە شیرینەیە. سەرخۆشم یا دەنگی تۆیە باوانم یا من سەرخۆشم وەشە نەورامان ئازیزم بە گوڵە ڕەنگینە وەشە نەورامان ئازیزم بە گوڵە ڕەنگینە نەمەزا کەرمێ فرە شیرینەوە نەمەزا کەرمێ ئازیزم فرە شیرینەوە. تایبەت بۆ کەناڵی سلێمانی و گۆران. گوڵم بۆ ناردی باوانم بیدەینە سەرو گوڵم بۆ ناردی ئازیزم بیدەینە سەرو نەوەک بیبەخشی باوانم بە برادەرو نەوەک بیبەخشی ئازیزم بە برادەرو خۆشە هەورامان بە گوڵە ڕەنگینەیە خۆشە هەورامان باوانم بە گوڵە ڕەنگینەیە تەماشاکردن ئازیزم فرە شیرینەیە تەماشاکردن باوانم فرە شیرینەیە. کاشاڵێ سەری پێچاوە ئازیزم بەتان کاشاڵێ بۆ بەفراو نۆشی کوێستانە ناڵێ بۆ بەفراو نۆشین ئازیزم کوێستانە ناڵێ وەشە نەورامان ئازیزم بە گوڵا ڕەنگینە وەشە نەورامان ئازیزم بە گوڵا ڕەنگینە نەمەزا کەرمێ فرە شیرینە نەمەزا کەرمێ ئازیزم فرە شیرینە. بلبل لە باخان باوانم بە چریکە و بە سۆز بلبل لە باخان ئازیزم بە چریکە و بە سۆز پڕ بە دڵە ئاڵێ باوانم ئەم جەژنە و پیرۆز پڕ بە دڵە باڵێ باوانم ئەم جەژنە و پیرۆز خۆشە هەورامایان بە گوڵە ڕەنگینەیە خۆشە هەورامان باوانم بە گوڵە ڕەنگینەیە تەماشاکردن باوانم فرە شیرینەیە تەماشاکردن ئازیزم فرە شیرینەیە. دەست خۆش مامۆستا. دەستان خۆش بێت بەخێر بێنەوە دەستی کاک هونەریش خۆش بێت کاک هونەر لە پشت کامێرەوە زۆر نابینرێ بەس باز زوو ناوی بێنین. هەمیشە لای ئێمە جێگەی ڕێزە بەڕاستی هاوکاری هەموو هونەرمەندانە یانی بەڕاستی ئەبێ کۆمەڵێ هونەر مەند هەیە پێی بزانن بەڕاستی. ڕاستە. بە دڵنیاییەوە وایە، پێویستە کات دەستخۆشیان لێ بکرێت، بەرهەمەکانی ئەوانیش زۆر تایبەتە. سەبارەت بە جەژن و مناسبەکانی جەژنتان، بەسەرهاتەکانتان، وتیان بەسەرهاتی خۆشی لایە کاک ڕەفعەت، ئیتر کاک نازمیش نازانم بزانم. وەڵاهی ڕاستی لەم کەشفیان کردووە لەلای من. هیچ نایەتە خەیاڵم نازانم چی بڵێم بەخوا. وەڵا ئیتر من وایان پێ وتم نازانم. وەڵا مامە نازم شتێ. بەخوا. مامە نازم فریای کەوە. هیچ نیە لە خەیاڵم. وەڵای وەڵاهی چی بڵێم یەکەم جارم یەک شتم لە خەیاڵەیە وەڵا. ئه چاکە. هەرچی هەیە قەیرا بیڵێم. نا وەڵا مەیڵێ. نا نا. شتی وا خراپ نیە. کاک نازم گیان بەرنامەکە هی منە ئەو میوانە یانی تۆ لەگەڵ خۆما تەنسیق کە من پێت ئەڵێم موافەقەت تێ بێ بیڵێ. تەواو وەڵا بیڵێم. نا وەڵا مەیڵێ مەیڵێ خەیر. ئاخر شتی خراپ نیە بەخوا ئەزانی چیە تەلاقی گرت. ئەوەیە کە هەڤاڵ چەمچەماڵی بردبوو بۆ بۆ هەولێر بۆ گەعدە دوای هاتبوونەوە لە ڕێیا. باز لای خۆی چی مابوو وەڵا حەقی ئەومان بۆ کاتەوە. کە عەبدوڵا بوو بە ڕەحمەتی ئەمە پیانە و گوڵی بامێ. بەڵێ. بۆ یەکۆ لە باخێکین یەکەم جارم بوو تازە گۆرانی مەوت هەر گۆ هەر داخیتیان دادمە هەر وتم سەلمە وتی شەرتێ لە داخی سەلما من بڕۆمە وەڵا کەس نەڕوا خەریک وەچی حاڵی هێڵامن نەڕوا ئیتر ئەوە لای من یادگاریەکی زۆر خۆش کاک ئەمە گۆرانیوە لێوارە مێشکم کەوە سەلمە سەلمە. ڕاستە لەو بابەتانەشە بیستین تووشی حاڵەتی وابن زۆر جار ئێوە بە هەر شێوازی گۆرانیەکانتان وایە ناو ئەڵێن یاخود بەسەرهات بیستبێتتان لەو جۆرانە بەداخەوە جاری واش هەیە هەنێک کەس هەیە هەستی برینارەکرێت بە پێچەوانەکەوە بەڵام هەنێک حاڵەتیش هەیە کەوا شتێکی خۆشی لێ کەوێتەوە ئێستا وەلحاڵ موافەقەت ناوی کاک نازم ئەوی ترەوە باس کە. نا وەڵا با نەیکەم. قەی ناکە بەسەرهاتێکی ترەوە نا وەڵا لەبەر ئەوەی کاکە با خۆی لێرە نییە لەوە چێ دڵی لێمان بێشێ. نا وەڵا باسی ئەو نەبوو شتەکە باسی تۆ بوو باسی هەڤاڵ نەبوو. کاک نازم پێشتر باسی گۆرانیەکە کرد وتی فۆلکلۆرە هەنێ شتم تیا گۆڕی و بوو بە مۆرکی خۆمی پێوە بوو بە هی خۆم. تەڵێ من ناڵێم ناڵێم مڵکی خۆمە بەڵام زۆر ئەوەی گوێی لێ بێ بە مڵکی من ئەزانێ. بە تۆ بەس ئەمن هی هونەرمەندی گەورە حسین شاروخە. بەڵێ. بەڵام یەعنی لە هەر شوێنێکا لە هەر گەعدەیەکا لایفەکەمۆ. بەس بەس ڕیتمی سەریع نەبێت شایی و ئەوانە بێت داوای ئەو گۆرانەم لێ ئەکەن. بەڵێ ئینجا ئێستا ئێمەش ئەمانەوێ هەر گوێمان لەو ئەی دە لە گۆرانیە بێت خزمەتتانم. خزمەت لە ئێوە. دڵم تەنگە وەکو خونچەی دەمی تۆ سەرم گێژە لە گێژی پارچەمی تۆ سەر و ماڵ و ژیانم دا بە ماچێ وتت پێک نایە زۆری من کەمی تۆ بە چەشنی ئاگرا کوڵمی گەشی تۆ لە مارا ئاڵۆزترە زوڵفی ڕەشی تۆ بڵێم لە چی کەچی هەر دڵ دەزانێ لە گوڵ ناسکترە ناسک لەشی تۆ. دەستت خۆش بێت سەرکەوتوو بی بە دڵنیاییەوە ئێمەش لە هەر شوێنێک گوێبیستی بین دەنگی جەنابتە ناسینەوە. لە خزمەتتان کاک دیاری گیان. کاک ڕەفعەت ئەمەوێ لە جەنابتان پرسم بۆ هونەرمەند گەڕان بە ناوچەکانا و گۆڕانکاری ئەو بە تایبەت زمانی کوردی زۆر دەوڵەمەندە لە کۆمەڵ لە دیالێکت و لە شێوازەکانی گۆرانی بۆ هونەرمەند چەنێک گرنگە بگەڕێت و لە هەر ناوچەیەک و شێوازی گۆرانیەکانیشی بچڕێت؟ وەڵایی بە تەئکید سێمە من خۆم گەرمیانیم. بەڵێ. زیاتر نیە لە ناو هەورامیەکانا. بەڵێ. لەحنی هەورامی زیاتر فێر بوومە استفادەم لێ کردووە. بەڵێ. بە گرنگی ئەزانی ناوچەکانی کەش فێر بی مەسەن هونەرمەند هەیە خۆی لە سۆرانە کرمانجی گۆرانی دەڵێت مەسەلەن مەنتیقەی جافایەتیمان هەیە مەنتیقەکانی دیکەمان هەیە لوڕمان هەیە بە هەموو تەواوی جیاوازەکانەوە چەندێک بە گرنگی ئەزانی لە هەموو شێوازەکان بوترێ چون ڕەنگە لە هەر شوێنێک و جمورێکیش وەرگری. بەتایبەت هونەرمەند گرنگە بگەڕێ. بەڵێ. هەر لە شتێ شتێ فێر بین. بەڵێ. جەنابتان چ شتێک جیاواز بوو بۆتان تا ئێستا تاقیتان کردبێتەوە؟ وەڵاهی من ئەوەی زیاتر لای من گرنگە مەنتیقەی هەورامیەکە زۆر ئیستفادەم لێ کرد. یانی بەس مەنتیقەی خۆتان ئیتر حەقی ئەوانی کەت نییە؟ وەڵاهی خۆم گەرمیانیم بەس هیچ شوێنێکی کە تاقی نەکردۆتەوە؟ گەرمیان گۆرانیەکانی زیاتر هۆرە و ئەم شتە کوردیەکانە چیتە هەورامیەکانیش شێوازێ تر ئەڕۆیتە هەولێر بەند زیاتر دەوریە تر هەرێکی جیاواز. مەبەستم ئەوەیە هیچ جۆرێکت تاقی نەکردۆتەوە لە جیاواز بێ لەوەی کە خۆت ئەیڵێی لە ناوچەکەی خۆت لە دەرەوەی هەورامان هیچ شێوازێکی تر گۆرانیت نەوتووە؟ نا بەخوا نەموتوە. هەر بیریش زۆر. بەخوا ئیتر مەشغوڵ ئیش و. بەڵێ مەبەستم ئەوە بوو خۆشە یانی هونەرمەند دەبێت بۆ هەم بۆ پەرە بە هونەرەکەی خۆشی بدات هەم بتوانێت کە لە ناوچەکانی دیکەش گوێگر بۆ خۆی کۆ بکاتەوە ئەگەر بەرهەمێکی دیکەمان پێشکەش بکەن لەگەڵ کاک هونەرا چی ئێمەش پێمان خۆشە بفەرموون. بژی مامۆستا. فەرید. بلبل لە باخان بە چریکە و بە سۆز بلبل لە باخان دەی دەی بە چریکە و بە سۆز پڕ بە دڵ ئەڵێ وەڵام جەژن و پیرۆز پڕ بە دڵ ئەڵێ بەخوایم جەژن و پیرۆز بانت بۆ گەڕایم سەردار و بندار بانت بۆ گەڕایم سەردار و بندار ناردوومە بۆ وێ دەی دەی کەوای پولەکدار یان کەوای پولەکدار. ئای ماڵەکە هونەر گیان تایبەت بۆ شاشە جوانەکەی سلیمانی بۆ کارمەندە بەڕێزەکانی. کراسەکەت ڕەشە باوانم ڕەشێ لێنایە کراسەکەت ڕەشە باوانم ڕەشێ لێنایە ئەوەی بۆی دووری نەرمە گیان کوێرای دایە ئەوەی بۆی دووری دێ کوێرای دایە هەی بانەی بۆ گەڕامێ تا دار و بێدارێ بانەی بۆ گەڕامێ تا دار و بێدارێ ناردوومە بۆی بێ بۆ یارم بۆی زنجیرەدارێ ناردوومە بۆی بێ بۆی زنجیرەدارێ. هەی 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 یەڵا. بۆ چاوەکانی تەواوی کارمەندانی کەناڵی سلێمانی. مێژوو دایناوە جەژن بۆ شادی مێژوو دایناوە دەی دەی جەژن بۆ شادی یەک یەک ماچ کردن وەڵا گردن ئازادی یەک یەک ماچ کردن بخوا گردن ئازادی بانت بۆ گەڕام سەردار و بندار بانت بۆ گەڕام سەردار و بندار ناردوومە بۆ بێ دەی دەی کەوای پولەکدار یان کەوای پولەکدار. دەستان خۆش بێ زۆر سوپاس سەرکەوتوو بن. کاک نازم ئێوە گۆرانی تەنیایشتان هەیە بێجگە لەوەی کە هەر بەیەکەوە گۆرانی ئەڵێن؟ گۆرانیتان ئامادەیە گۆرانی تایبەتی خۆتانە خۆتان هۆنراوەتان بۆ داناوە یان فۆلکلۆرە؟ نا کاک یاری فۆلکلۆرە. فۆلکلۆرە هیچ دەستکاریەکتان کردووە گۆرانیەکە؟ ئەم گۆرانیە وەڵای ئەمنە جوان دانراوە و ئەمنە با بڵێین شیعرەکەی ئەمنە جوانە حەزم نەکرد دەستکاری بکەم. دەستان خۆش بێ پێمان خۆشە لە ئێوە بیبیستین فەرموون. باشە بەسەر چاو. لەو کاتەی وا دڵی تۆم لێ دابڕاوە ئەم شارە دەڵێی کەسی تێدا نەماوە تەنیا وێنەکت لەم وەک وادگاری ئەویشم هێندە ماچ کرد ڕەنگی سواوە ئەویشم هێندە ماچ کرد ڕەنگی سواوە بڕوا ناکەم بەبێ هۆ دڵێت ڕەنجابێ یانە بە قسەی ناکەسێ دڵێت گۆڕابێ لە دوای ساڵانێک جەفا ڕەنجم بەبابێ ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خەرابێ ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خەرابێ. خۆم گوزەرام بە خاتری تۆ. بەشی گشتەمان سووتام بە ئاگری تۆ. قەدری ئەو خۆشەویستیا بۆ ناگری تۆ. شەرمەندەی دڵێت کردم، شەرمەندەی دڵێت کردم بۆ نامری تۆ. شەرمەندەی دڵێت کردم بۆ نامری تۆ. بڕوا ناکەم بە بێوە دڵێت ڕەنجابێ، یانە بە قسەی ناکەسێ دڵێت گۆڕابێ. ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ، ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ. تۆ ڕۆشتی وەی هاوار بۆ حاڵەکەی من، شێت دەبم نەتبینمەوە هەواڵەکەی من، کە لێم وەدی نەهاتی مەحاڵەکەی من، دەڵێی پرسەخانەیە لە ماڵەکەی من، دەڵێی پرسەخانەیە لە ماڵەکەی من. بڕوا ناکەم بە بێوە دڵێت ڕەنجابێ، یانە بە قسەی ناکەسێ دڵێت گۆڕابێ. لە دوای ساڵانێک جەفا ڕەنجم بەبابێ، ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ، ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ. تۆ بڕۆی من چۆن بژیم ئەی یارە بێ تۆ، سوور دەزانم شێت دەبم ئەم جارە بێ تۆ، دڵی مانەوەم نییە لەم شارە بێ تۆ، تەنیا هاوڕێ و هاودەمم سیگارە بێ تۆ، تەنیا هاوڕێ و هاودەمم. بڕوا ناکەم بە بێوە دڵێت ڕەنجابێ، یانە بە قسەی ناکەسێ دڵێت گۆڕابێ. لە دوای ساڵانێک جەفا ڕەنجم بەبابێ، ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ، ئەوەی دوو دڵان لێک دەکا ماڵی خرابێ. کاک نازم دەستت خۆش بێ بەڕاستی تایبەتمەندی خۆتەی بە گۆرانیەکان سەرکەوتوو بی انشاللە سوپاست دەکەین دەستی کاک هونەریش خۆش بێت لەشی ساغ بێت کاک ڕەفعەت دەڵێن شارەزایە لە بۆرەی کوردەواری یا مەنتیقەی جافایەتی هەر خۆی تر تایبەت شتەکان ئەزانێ ئەمەیان وایە. وەڵایی خۆی. جا لە خەڵکیشەوە بیستومانە ناڵێین ئەمە قسەی خۆت نییە. بەڵێ مامۆستا خۆی ڕاستی هۆرە بە دایکی هەموو ئاوازەکان دانرێ. بەڵێ. هۆرە وەختی خۆی لە کاتی جەنگیشا بەکار هاتووە. یانی هۆرە شتێکی کۆنە، هۆرە تایبەتمەندی خۆیە بە تایبەت لە گەرمیانە لای ئێمە هۆرە خۆی شتێکی فۆلکلۆرە و خۆشە. پێمان خۆشە لە جەنابیشتەوە هۆرەیەکمان گوێ بیست. بەسەر چاو. ئۆی منەوە پیر بوومە خەڵۆ برای توخوا نەماوە باوەی من هاوسەری کردووە توخوا لە هەردوو چاوەی پیری وەخێر بێی برای توخوا یادێ سەردانێ من سەرم سپی بوو برای توخوا وەرین ددانێ. ئۆی من کوڕەکەی جافم خاڵۆ برای ئۆمی توخوا پەروەردەی گەلەی ئۆلم تو داینێ کۆرپەکەی شلە گیان دەستکەوە ملەی پێشکەشتان. دەستەکانت خۆش بێت سەرکەوتوو بی زۆر سوپاست دەکەم جەژنەکەتان خۆشتر کردین هەمیشە لە خۆشی و جەژنا بن ئێوەش. هیوادارم توانیبێتمان بینەران دڵخۆش کەین لەم جەژنە و. هیوادارین دەستەکانتان خۆش بێت بە دڵنیایی و هیوای سەرکەوتنتان بۆ خوازین بەو هیوایەی لە زۆر بابەت و لە جێگەی باشترا بتانبینین لە ڤیستیڤاڵی گەورەیا بتانبینین هیوای سەرکەوتنتان بۆ خوازم هەمیشە لە جەژن و خۆشیا بن. بۆ کۆتایی لەگەڵ بەرهەمێکی ئێوەی خۆشەویست و بینەر و بیسەرە خۆشەویستەکانمان کە بەجێ دێڵین هیوادارم کە جەژنتان پڕ بێت لە خێر و بەرەکەت و ئیشەڵا لە بەرنامەکانی دیکەش دێمەوە خزمەتتان و جەژنانەی ئێمە لەگەڵ ئەو بەرهەمە تایبەتەی هەردوو هونەرمەندی خۆشەویست کاک ڕەفعەت گەرمیانی کاک نازم پێنجوێنی بەجێتان دێڵم. کاتێکی خۆش هەر لە جەژن و خۆشیا بن زۆر سوپاس بۆ بینەر بونتان سوپاس بۆ ئێوە کە لێرە ئامادە بوون دەستی کاک هونەریش خۆش بێت زۆر سوپاس بۆ ئێوەش. گەردن هەڵاڵەی زەردەوە دەی مەرد و مەردانە دەست لەو. کابرایە بەردەوە. هەی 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 ئەوەیە مامۆستا بژی مامۆستا هونەر. وەی کراسەکەم ڕەشە گەردە ڕەش و لێنایۆ ئەی کراسەکەم ڕەشە وەڵڵا ڕەش و لێنایۆ ئەی کێ بۆی دووریوی بخوا کوێرایی دایۆ ئەی کێ بۆی دووریوی دەی دەی کوێرایی دایۆ گردە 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 هەڵاڵەی زەردە گردە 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 هەڵاڵەی زەردە ئەی مەرد و مەردان بە دەست لەو کابرایە مەردە دەست لەو نامەردە بەردە.